ئیتر بابەتێک هەیە دەمێکە مقۆ مقۆی لەسەرە یعنی ئەڵێن ئەگەر باران نەباری مرۆڤ ئەتوانێت بارانی دەستکرد دروست بکات باسی دۆمۆکسیدی کاربۆنی شل ئەکرێت گوایە لە ڕێگەی فڕۆکەوە ئەخرێتە نێو هەورەوە هەورەکە سار دەکرێتەوە پلەی با بڵێن کەش و هەواکی سار دەکرێتەوە هۆکارێکە بە بۆ داباری ئەمە لە ڕووی زانستیەوە باسێکەین بزانین بەڕاستی بارانی دەستکرد چۆنە ئەم میکانیزمە چۆنە ینی بەڕاستی بابەتەکە زۆر زۆر تازەش نییە باسی ساڵانی 1990 واناکەن ئەڵە لەو ساڵەوە ئەم بیرۆکەی هاتۆ بە خەیاڵی زانایانە ئەتوانرێت هەور وا لێ بکرێت بارانەکەی خێراتر ببارێت و دەستکرد بێت اینجا هەندێک جاریش باسی هەندێک جۆر چەک دەکرێت دەڵێن وەکو HAARP بەکاردێت، ناوچەیەک، وڵاتێک لە دژی وڵاتێکی تر هەورەکەی ئەدزێت، چوزانم دیاردەی دزینی هەور چییە، بەڕاستی بزانین ئەم بابەتەش هەیە یان نا، فوو لە هەورەکە ئەکەن ئەینێرن بۆ لای یەکتر یا ئەو ڕایەکیشە چۆن و ئەم بابەتانە بە شێوازێکی زانستی ئەمڕۆ هەموو ئەمانە باس دەکەین، گۆڕانکارییەکانی کەشوهەوا و واروەها دیاردەی بارانی دەستکرد و ئەمانە چۆنن، پڕۆفیسۆر دکتۆر سۆران حەمامین کە بەڕێزیان پسپۆڕی کەشوهەوان ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ وەڵامی ئەم بابەتانەمان ئەداتەوە. پڕۆفیسۆر بەخێر بێی بەیانیت باش. سڵاو لێبێ زۆر زۆر بەخێر بێی بەخێر هاتی سەرچاوان. پڕۆفیسۆر بەڕاستی باران ئەتوانرێت جگە لە یانی دوای بە دوو جۆر باسی کەین ئێمە تا ڕێژەی سەوزایی زیاکەین پێم وابێ ئیتر ئەتوانین نزیک بینەوە لە باران بارینی زیاتر چونکە وڵاتانی ئەوروپا ئەڵێن لەبەرئەوەی ڕێژەی سەوزاییان زۆرە شێیان زۆرە ئەم شێیە پرۆسەی هەڵماندن و دروستبوونی هەور و ئەمانە دروستە بێ. هەر بەڕاستی شتێک هەیە ناوی بارانی دەستکرد بێ؟ پێشەکی زۆر سپاس بۆ ئێوە. ئێمە خۆی بارانی دەستکرد بێگومان بیرۆکەکە لە چیەوە هاتووە؟ بیرۆکەکە لەوە هاتووە کە ئایا چۆن خۆی باران لە سروشتا چۆن ئەبارێت؟ باشە. باران لە سروشتا لە بە دوو شێوە ئەبارێت. ئێمە لە زانستی کەشوهەوایە بە دەنکۆڵەکانی چڕبوونەوە لەگەڵ یەکگرتنا ڕووەدات. یان کرداری بە عیلمیەکەی پێ دەڵێ کرداری بیرگۆرن لەگەڵ یەکگرتنی دەنکۆڵەکان. ئێمە ئەوەی لە ناوچەی ئێمەیا ڕووە کرداری یەکگرتن ناوچە ناوچەکانی هێڵی یەکسانی ڕووە لە ناوچەی ئێمە ڕوونادات. کرداری دووەم شێوەی دووەم بە شێوەی ئەگەر بە شێوەیەکی ینی ڕوونتر بیڵێین زانستەکەی تۆز دووک بۆی خەڵکم تێما بگا پێویستە دەنکۆڵەیەک هەبێت دەنکۆڵێک هەبێت لە هەوایە دەنکۆڵێکی وەکو بڵێی تەپ و تۆزێ بێ شتێکی وا بێ لە هەوا بێ دەنکۆڵەکانی هەڵم و ئاو لێی کۆبنەوانێ کە لێی کۆبوونەوە ئەبێ بە نۆکێکی ئاو قورسە بیوێتە خوارەوە خۆی هەورەکە چڕ بۆتەوە بۆ بۆ بە ئاو بەڵام ئەوەنە سووکە ناتوانێت بکاتە عەرزەکە پێویستە لە دەوری تنۆکێکی چڕبوونەوە کە تنۆکێکی وەکو بڵێی تەپ و تۆزێ بێت دووکەڵێکی یان دووکەڵ بێ ئەوانە خۆی لە سروشتا لە هەوایان لە دەوری کۆ بێتەوە ئەکەوێتە خوارەوە ئەمە بیرۆکەکە لەمەوە هاتووە بەڵام خۆی لە بنەچەیە ئەگەر هەو شێکە نەبێت لە هەوایە هەورەکە نەبێت لە هەوایە ناتوانین بارانی دەستکرد بارێنیت بارانی دەستکردیش وەکو بڵێی توانین بڵێین لە چوارچێوەیەکی زۆر دەستکا وەکو بڵێی بۆ تاقیکردنەوە توانین ئەو ئیشە بکەین ناتوانین بە جارێک باران بارین لە ناوچێکی فراوانە پێداویستیە ئاویەکانی سەر زەویەکە دابین کات ئەین بە شێوەیەکی وا نییە ئەمە دەتوانین بڵێین بەس بۆ تاقیکردنەوەیە ئیستا گەر لە ئاسمان ئەگەر هەور نەبێ شت نەبێت چۆن ئەیکەیت یانی چۆن بۆ بارانی زەویەک دەست نابێت دکتۆر بەڵێ من زەویەکی کشتوکاڵیم هەیە دۆنمێکە نا و زەین چۆن ئەمە لە شێوەی تەجروبە ئەگەر من بی ئەنێ شتم لەوانەیە لێوە بە تەمەتر بیرم بێت کاتی خۆی کە ڕۆژی نەورۆزە هاو باشە نەورۆز بەڵێ. کە هاو جا لەم شارەیا ئاگرێکی زۆرە کراوە وەکو بڵێی بەرەنگاری ڕژێمی بەعس وەکو تەحەدایەک ئەو ڕۆژە کە هەوریش بایتر بە بارانێک کە باری تۆزێ ڕەش بوو بارانێکی زۆر کەم وەکو بەس دەکانی پیسە کردی ڕەشە بوو ئەو ئەو دووکەڵەکە چووە هاو تۆز یارمەتی دەر بوو بۆ ئەوی بارانێکی کەم ببارێت یانی ئەوە نییە تۆ بڵێی بە شوێ باران بارێت کە پێداویستیاوێکی ناوچەیەک وشک بووبێت و باران نەبارێت تۆ جا ئەسڵەن هەورەکە گەر نەبێت چیەکەیت؟ زۆر ڕاستە. وانە ئەوە بنەمای شتەکەیە ئەگەر هەورەکە شەبێ خۆی کرداری بوون باران بارین کردارێکی تۆزێک ئاڵۆزە یعنی ئەگەر هەور هەبێ ئێمە خۆمان بێنە سەر ڕاستی سێ جۆر هەورمان هەیە سێ جۆر هەورمان هەیە بەرز لەگەڵ مامناوەند لەگەڵ نزمە لە هەوری بەرزەوە هیچ باران نابارێت تەنانەت ئەوەنە تەنکیشە ئەو هەورە ناتوانێت بەری تیشکی خۆرەکە بگرێت. هەر نابارێ یان ناگاتە سەر زەوی هەر دکتۆر؟ تەقریبەن هەوری بەرز 12000 کیلۆمەتر 12000 مەتر بەرزە 12 تا کیلۆمەتر. گاتە لای ئێمە وشکە هەر بێتەوە. بڕەکەی شێکەی زۆر کەمە هەر بۆ بە دەنکۆڵەی کریستاڵی بەستوو بە ئاسمانەوە تەنانەت ناتوانێت ئەوەنە تەنکە ئەوەنە کەمە ناتوانێت بەری خۆرەکە بگرێت یانی زۆربەی کات بە ئاسمانەوەی و خۆریشە ئێمە هەستی پێ ناکەین ڕاست. چ کاتێ هەستی پێکەین ئەو کاتێک کە فڕۆکەیەک بە ئاسمان ئەیوروژێنێت. خەتێکی سپی دەرەکەوێت لەو کاتانەی ئێمە ئەیبینین. باشە فڕۆکە هیچ کاریگەری هەیە لەسەر نەمانی هەور لە ئاسمانە زۆر کات من بیستومە ئەڵێ ئەوەندە بۆ نمونە بە ئاسمانە فڕۆکە هاتوچۆ کایەت و ئەڕوا فڕۆکەکانن هەورەکانیان بردووە و بۆیە نا باران با ئێمە نابارێ. لە بردن دوور بکەوینەوە ئەو شتێکە بەڕاستی ئەگەر پێتان خۆش بێ قسەی لەسەر دەکەین هەور ئاسمان بێگومان مرۆڤ کارێک یانی ڕۆڵێکی هەیە زۆر خراپە گێڕێ لە ژینگەی گۆی زەویە بە تایبەتی ئاوهەوا بەهۆی زیادکردنی دۆمۆکسیدی کاربۆن و دووکەڵ و ئەم چالاکیانەی مرۆڤ کە ڕۆژانە بە سەدان ملیۆن بەرمیل نەوت دەسووێ بێگومان ئەمە دووکەڵ ئەچێتە ئاسمانەوە. ڕاست. هاوسەنگی بەرگەهەوا تێکەیە. فڕۆکەکانیش بەشێکن لەو زیانە یاخود ئەو دۆمۆکسیدی کاربۆن و ئەو خراپەی کە ئەیکەنە. ئەی نەک هەر فڕۆکەکان، مرۆڤ بە گشتی هەموو چالاکیەکانی کارەکاتە سەر بەرگەهەوای گۆی زەوی کە بەدوایدا گۆڕانکاری ئاووهەوا و ئەو کێشانەی تری پیسبوونی هەوا و هەموو ئەوانەی کە خۆمان هەموو ڕۆژانە باسیەکەین بەدوایانێت. زۆر باشە دکتۆر ئینجا دواتر بە وردتر قسە لەسەر دزینی هەورەکان و ئەم بابەتانەش دەکەینەوە بەڵام با ئێستا هەندێک پێشبینی بکەین بۆ ئەم چەند ڕۆژەی هەرێمی کوردستان با بزانین کەشوهەوا لەم چەند ڕۆژەیە چۆنە بێ ئەم بارانبارینەی کە لە دوێنەوە دەستی پێکردووە لە هەندێک ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان تاکی بەردەوامە بێ ڕێژەی دابارین چۆنە بێت؟ بەڕاستی ئەین با ئێمە تۆزێک ورد تر قسە بکەین ئێمە ئێستا دنیایەکی سۆشیال میدیا و ئیمان زۆر ئاڵۆزمان لەبەر دەمایە زۆر شتە وترێت بەڕاستیانی پێشبینیەکانی کەشوە زۆربەی زۆرمان لە سایتە جیانەکانەوەکەین سەیرەکەین پێشتر لە سنتەری پێشبینی کەشوهەوا لە بەغا بوو سا زەمانیش نەماوە لە هەرێمی کوردستانیش نیمانە خۆمان توانین بەپێی ئیمکانیاتی خۆمان پێشبینی کەشوهەواکەین ئەوەی هەیە کە لەسەر سایتە جیا ئەوانیش شتێکی باشن خراپ نین بەڵام پێشبینیکردن زۆربەی کات ڕاست دەرناچێت لەوانچێ هەمومان هەستمان بەوە کردبێت ماوەی لەمە پێش باسیان کەوتیان تا مانگی دوانزە باران نابارێت و ساڵ تا کۆتایی بەڵام لەخوا بە زیابێ مانگی پێشوش باری و گەیشتە ئاستی پەڵەدانیش. ئەمە پەیوەندی بە گۆڕانکارە خێراکانی ژینگەوە هەیە یانی ئەڵێن ئەوەندە قورس بووە پێشبینیەکان بۆ 24 کاتژمێر قورسە ئێستا. نا نا بۆ 24 کاتژێر باشە تا کاتەکەی درێژ کەینەوە پێشبینیەکانمان دیقەتەکەی کەمە بێتەوە دیقەتەکەی کەمە بێتوانێ پێشبینەکان خۆی شتێکی باشە این بەڕاستی ینی کۆمەڵێک مۆدێل و کۆمەڵین لە سایتە جیانەکان کە دانی ئەوان ئەتیما دەکەنە سەر یان پشت بە چیە بەسن ناوچەکانی پەستان ئاراستەی باکان پلەی گەرمی لەسەر گۆی زەوی لەسەر ڕووی زەوی لەسەر دەریاکان ئەمانە هەمووی لە بەرنامەیەکا کۆکەن و مۆدێلی تازەی بۆ دروست دەکەن مەگەر خۆمان ئێمە کە چاودێریش دەکەین وەختی وایە مۆدێلەکانیش بە پێی ڕۆژەکان ئەیگۆڕن یانی ئەوە نییە سابت بێ بڵێ مانگێکە چیە بێ لەبەرئەوە مەسەلەی پێشبینیکردن تۆزێک زەحمەتە بەڕاستی ئەمێ زۆربەی کات ئەوەی کە پێشبینیەکە دوای تووشی حراجیە بێت یانی تۆزێک قسەکەی ڕاست دەرناچێت بەڵام بەپێی ئێوە بۆ نمونە تەکنەلۆژیاتان کردووە بە سەرچاوێک بۆ ئەوەی کە پێشبینیەکانی لێوە وەرگرن بێگومان یاخود ئێوە سەهومان ئەو تەکنۆلۆژیا بەردەستە لەبەر دەمی هەموو کەسێکە هەموو کەسێ لە مۆبایلەکە ئەو تەکنۆلۆژیای لە بەردەسایە بەڵام هەنێ شت خوێندنەوەکەی تۆزێک معقدترە بۆ نمونە هەنێ سایت هەیە لە ناسا لە هەنێ شوێنی تر تەنانەت مۆدێلەکانە بۆ پیشانەیە ئاراستەی تر یانی بەڕاستی تۆزێک ئەگەر یەکێکی شارەزا تۆزێک خوێنی وردی بۆ بکا باشترە لەبەرئەوە من دایمەن ئەو قسەیە ئەکەم بەڕاستی ئەو بە مەسەلەی پێشبینی بەجێ بێین بۆ دەزگای کەشناسی چونکە ئەو مەسولیاتێکە لەوانەیە ژیانی هەموو کەسێکی پێوە بەڵام ئەوەی هەیە تا ئەم هەفتەیە تا سێ چوار ڕۆژیکە وا پێشبینیە کرێت باران بەردەوام بێت خۆی دوێنێ تقریبا تا هەفتەیەکی تر دە ڕۆژیکە بارانە بەڵام ئەم پێتەڵێ کەمێک کاتەوە ئەی گۆ ڕۆژانە ئەی گۆڕێ ئێستا تا سێ ڕۆژی تر بارانە بەردەوام بێ ئەین لەخوا بەزیابی شەڵا هیوادارین بڕێکی باش بارێت دکتۆر من دقەتم ماوە نەک ڕۆژانە جاری وا هەیە لە ماوەی دوو کاتژمێرا گۆڕانکاری تەواوی بەسەرا لەبەر ئەوە این پێویستە شت بە وەکو بڵێی بە حەدی بە حەتمی قسە نەکەین لەسەری ئەو باشە دکتۆر ئەو بارانی دەستکردەی کە باسم کرد دوانۆکسیدی کاربۆنی شل بەسەر هەورەکان ئاڕژێنرێ بە فڕۆکە ئەی بابەتێکم خوێندەوە لەسەر ماڵێ ئەو تەنۆڵکانی کە لەناو هەورەکانن ئەوەنە ساردن وەکو سەوەڵیان لێ هاتووە پێویستە کات شل بکرێنەوە نازانم ئەو دووەم کاربۆنی شلە بە فڕۆکە بەسەر هەورەکانا ئەڕژێنن بۆ ئەوەی شل بێتەوە وەکو دڵۆپەی ئاو بێتە خوارەوە ئەمە بەڕاستی ئەم ئەمە ئەم تەکنیکە هەیە باسی ساڵی 891 ەکان ئەکەن ئەڵێن لەو کاتەوە هەیە بەڵام ئێمە خۆ بەخوا بزانم لە عێراقا شتی وامان نییە. ئەز هەموو شتێک هەموو شتێک لە زانستا لە بیرۆکەوە دەست پێ ئەکا وەکو باست کرد بیرۆکە چییە دەنکۆڵەی چڕبوونەوەیە باش بچێتە هەورەکەوە بزانین کەن ئەمە ئەمە لە ڕووی عیلمیەوە ڕاستە بەڵام لە ڕووی کرداریەوە ئەمە ناکرێت و ئەم. ئەی چەند با بێین شتێکی زۆر بەسیتین گریمان هەورێک بە ئاسمانەوە هەیە بارانەکە نابارێ پێویستە بە چەند فڕۆکە هەیە تا نەک بچێ پەڵە دۆکسیدی هەورێک. کاربۆن نییە ڕەزازە ڕەزازی ئەلەمنیۆم یان شتێکی ترە یاخود نیتراتی فزەش وازان بەکارێت شتێکی ئاواش بەکارێت ئە چەند فڕۆکە و پێویست ئەم هەموو بکات ئەم بەرگاوە وایە. بەڕاستی وایە. یانی شتێکی ڕاست. شتێکی لە امکاناتی مرۆڤ دوورە ئینجا چ پێ کرداری باران بارین ئەگەر هەور هەبێ و شێ هەبێ کرد ئەین کردارێکی زۆر موقتە پێویستی بە چییە کرداری باران بارین کرداری بە پەیوەندی پلەی گەرمیەوە هەیە ڕاست. پەیوەندی بە ڕێژەی شێوە هەیە ئەم شەن تا پلەی گەرمەکە دابەزێت شیەکە نزیکە بێتەوە لە چڕبوونەوە بدابارین ئەمە یانی بەڕاستی تۆزێک کردارێکە لەوانەیە لێرە کاتێکی زیاتری وێ شەرحێکی بەڵام زۆر پێجگەل لەو کرداری چڕبوونەوە کە دەنکۆڵی چڕ زۆر هۆکاری تر هەیە کە ئەتوانێت کارەکاتە سەر باران بارین وەکو پێشم وتی باران لە هەورە بەرزەکان نابارێ هەورە بەرزەکان گەیشتۆتە ئاسی بەسن هەرچی کلیکی ناباری بیشی کیتە خوارەوە دیسانەوە بێتەوە باڵ چێتە خوارە سەر یعنی ئەوەنە کەمە ڕێژەی شێکە لە هەورە بەرزەکانە هیچ یای مەجای تیانە باران بارێن لە هەورە نزمەکانە کە باین لێبارێ زۆربەی کات ینی هەندێک کات لە چینەکانی سەرەوە کاتە ئاسی بەستن بەڵام هەندێک جاریش ناگات. زۆر باشە جا دکتۆر زۆر کات هەر لە لای خۆمانە لە هەموو جیهانا قسە لەسەر ئەوە ئەکرێ ئەڵێن کەشوهەوا گۆڕانکاری تەواوی بەسەرا هاتووە چی هۆکار بۆ بۆی کە لە سەرانسەری جیهان ئەم کەشوهەوایە بگۆڕێت چونکە هەرێک لە ئێمە لە چاو ساڵانی ڕابردووە کە بەراوردێک بکەین ئەزانین کە گۆڕاوە کەشوهەوا بۆ نمونە هاوینەکە جیاوازترە زستانەکە جیاوازترە لە وڵاتانی دەریشەوە بە هەمان شێوازە. بەڵێ ئێمە کە باس لە کەشوها کەشوها دوو جۆر گۆڕانکاری بەسەر هاتووە ئەگەر ئێمە سەیری مێژووی کەشوهای بەرگە هەوای گۆی زەوی بکەین باشە. لە ماوەیەکی دووردا گۆڕانکاری لە ملیۆن کاڵین دوور ئێمە باسی ملیۆنان ساڵەکەین چەند جار گۆڕانکاری بەسەر کەشوهای گۆی زەوی هاتووە چەند جار بەسەڵەکان لە جەمسەرە کۆن تا ناوچەکەی ئێمە هاتوو گەڕاوەتەوە کە بە سەدەی پلاستۆسینی باسەکەین بەڵام ئەم گۆڕانکاری ئاوای کە ئیستا باوە ناو خەڵکە لە ماوەیەکی زۆر کورتا ڕوویاوە کورتەکەش ئەوە نەبوو چەند ساڵە لە ماوەی ئەم 200 ساڵی کۆ دواییە دوای لە دوای شۆڕشی پیشەسازیەوە کە مرۆڤ واتە ئەوەنە ساڵەیە بۆ گۆڕانکاری کەشەوە. گۆڕانکاریە درێژەکە بەڵێ بەڵام گۆڕانکاری کە ئیستا باسەکەن لە ماوەی ئەم 200 ساڵی ئاخرە بە تایبەتی دوای گۆڕان دوای شۆڕشی پیشەسازی کە مرۆڤ کۆمەڵێکی زۆر دووئۆکسیدی کاربۆن و پیسکەرەکانیان کردە هەواوە ئەمە وای کرد کە دیاردەی خانووی شووشەیی دروست بێت، قەتیسبوونی گەرمی دروست بێت، گۆڕانی ئاوهەوا بە دوای خۆی بێ، گۆڕانی ئاوەکەش ینی نیشانەکانی دەرکەوتووە بۆ چەند پلێکی کەم بەرز گۆڕانی ئاوا لە هەموو شوێنێکی وەکو یەک نییە لە هەنێ شوێن باران زۆرە بێت لافاوە بێت ئەم شتانە بیانێ شوێن باران کەم بێتەوە ئێستا لە ناوچەکەی ئێمە ئەوەی دیار ئەوەی ئێمە دیاریگۆی خۆمان توێژینەوەمان لەسەر کردووە لە هەرێمی کوردستانە کەم خۆم دوو توێژینەوەم لەسەرەوە هەیە لە ڕووی باران و لە ڕووی پلەی گەرمیەوە پلەی گەرمی لە زستانە گۆڕانکاری زۆر بەسەراتوە لە هاوینە تۆزێ کەمترە زستانەکەمان لەسەر زستانی سارد بۆ بە زستانێکی کەمتر سەر یاخود فێنک بەڵام هاوینەکەمان هەر گەرمە تۆزێک زیاتر بۆ گەرمەکەی. واتە لای ئێمە پشکی گۆڕانکارەکە لە وەرزی زستانە. لە وەرزی زستانە پشکی گۆڕانکاریەکە لە مانگە ساردەکانایە. وەرزی زستان توانین بڵێین وەرزەکە بڵێین مانگە ساردەکان. باشە. یانی علمی زانستی ترە. لە بەنیسبەت بارانەوە بارانمان کەمی کردووە بەس بە ڕێژەیەکی زۆر نا. بارانی ناوچەی ئێمە ئەوە ئەگەر داتاکان سەیرکەین ساڵ هەیە زۆرە بارە ساڵ هەیە کەمە بارێ یانی ئەم کات دووبار بەڵام ئەوەی کە تێبینیمان کردووە ئەو ساڵانەی کە باران کەمە بارێت لەم چەند ساڵی دواییە زیاتر بووە. باش دکتۆر هەوری چڕ چۆن ئەزانین هەوری چڕە یانی ئیسە خۆ سەعات نۆ و تەقریبا 21 دقە 22 دقەیە ڕۆژانی تر لەم کاتەیە تەواو دنیا ڕووناکە وانە بەڵێ بەڵام ئەمڕۆ سەیرێکی سەر کاوە سەیرمانەکەڵیش لە شەوە بەرنامەکە ئەکەین ئەمە هەوری چڕە یان جاران هەر بۆ پەڵەیەکی ڕەشەیە ئەو پەڵە ڕەشە بارانی پێ ئینجا وایە؟ ئێمەتان هەور باران زۆربەی باران لە هەورە نزمەکان ئابارێ کە بەرزترین هەوری 2000 مترە وەختی وایە ئەوەنە نزمیشە 50 متر بەرز نیە لەسەر ڕووی زەویەکە وەختی وایە یا لە زەویەکە بنەکەی باز لە بنەکەیەکەی باشە ئەستوری هەور هەوری نزم کە باینە بە وەختی وایە دە کیلۆمەتر بەرزە ئێمە کاڵین بەرزی هەور بنی هەورەکە حسێبەکەین بە هەوری نزم وەخت ئەوەنە ئەستورە دە کیلۆمەتر بەرزە ئەنج ئەم هەورە تا ئەستور بێت تا بەرز بێ هەورێکی چڕی پێڵێن ناڵی ڕووناکی تیشکی خۆر بێتە سەر زەوێکە ئێمە وا سەکەین ئەڵێن ڕەشە ڕەش نییە تاریکە تاریکە ئێمە بە ڕەشەی بینین لەبەرەوە. ئێستا کە کاتێک کە هەورەکەی بەگە ئەگە سپی بێتەوە تشکی خۆرەکە بڕیوێتی بۆیە ڕووناک دەکاتەوە بە سپی دەرەکە بەڵام ئەگەر ڕەش بێت تاریک بێت ئەوە دیار هەورەکە ئەستوورە و بڕێکی زۆر لە شێ و بارانی شەڵا بەدوا خۆیانێت. یانی سامە بارانی باشی بەدوایەت بەم پێیە بێ ئێستا تا ئا بەڕاستی بەیانی ئەگەر هەورەکەی چڕە بە شەڵا گەر هۆکارەکانی تریش گونجاوێ بارانێکی زۆرە بارێنێت ئەگەر یانی گونجاوێت وەکو پێم وتی باران بارین هۆکاری کەش کاری تێکە ڕۆنێ. باشە دکتۆر دەستی مرۆیی هیچ کاریگەری هەیە لەسەر ئێستا بۆ نمونە هەورێکی چڕ ئاسمانی سلێمانی داپۆشیوە هیچ هۆکارێکی مرۆیی هەیە کە ئەو چڕی هەورە کەم کاتەوە؟ با ئێمە بزانین ئەم هەورانە لە کوێ هێن ئینجا ئەمە باتە سەر بابەتی هەور دزین هەور با بشی دزین خۆی هەر شتێکی جوانیش نییە باسیکەین بەس زۆر باسەکرێ زۆر باسەکە بەڕاستی زۆر زۆر وەخت کاتێ شتێکت لێ دزێ کە تۆ شتێکت هەبێ شتێکت نەبێ ناشتوانێ ببرێ وانە هەور لە ناوچەی ئێمە دروست نابێت هەور لە کوێ دروست دەبێت هەور لە سەر دەریای ناوەڕاست و لەسەر بە بەشی باکووری زەریا ئەتڵسی دروست دەبێت ئەو هەوران ئەو چڕبوونەوە لەوێوە یەت بۆ مەنتقەی ئێمە ئێمە دوعا بکەین لێوە بۆمان بێت نەک لای ئێمە بێت و خەڵکی کە بیبا. کاریگەری چڕ هەورێکە لێ زەریای ناوەڕاستەوە یەت. بەڵێ لێوە سیستەمەکە چۆنە؟ سیستەمەکە بە شێوەیەکە ئێمە ناوچەکە ئێمە ناوچێکی تایبەتیە دەریای ناوەڕاست ئەو خەتە تاکو هەرێمی کوردستان تایبەتمەندی کەوتوینتە نێوان پەستانی بەرزی جەمسەری لەگەڵ خولگەیە ئەم ناوچەیە هەوری بای تۆپەڵ هەوای جەمسەری لەگەڵ خولگەیە بەریەکەکەوێ لە کوێ بەریەکەکەون لە زستانا لە سەر دەریای ناوەڕاست. لە هاوینە بۆچی باران نابارێ؟ شوێنی بەریەکەوتنەکەی ئەچێتە ناوەڕاستی ئەوروپاوە. لەم کاتەیە کە لەوێ نزمە کە بەرێکەوە نزمە هەواکان دروستەکە نزمە هەواکان ئەم ئەم نزمە هەوا ئەو هەورەی پێکەی دێت لێوە ئەجوڵێ بەرەو کوێت دێتە سەر لوبناان و فەڵەستین و سووریا و ئینجا دێتە سەر ناوچەی ئێمە ئەگەر دیقەت بین پێشی باران لێرە بارێت لە سوریا و فەڵەستین و لوبنان ئینجا یەتە ئەگەر دیقەت بەین لە پێشا یەتە سەر هەولێر ئینجا یەتە سەر ناوچەی ئێمە لە هەولێر چونکە دەشتە دەشتە ناوچەکەی باران کەمتر بەس ئێمە شاخاوین لە ناوچە شاخاویەکانە بەرز دەبێتەوە ساردتر دەبێتەوە زیاتر باران ئەبارێت ئینجا لەسەر دیاردەی هەور دزین تۆ بێنە بەر چاوی خۆت ئێمە هەورەکە جاوەیش دای ئێمەوە نایە تا بدزرێت ئەبێ چاوەڕێ کە نەشینێکەوە بێت. ئەی کە لەسەر ئێمە تەسەوەر بێ کە لەم خۆ ناوچەیەش ناتوانرێ لاببرێ باشە لەم دکتۆر ناوچە خۆ گەورەیە هەورەکە لەسەر ناوچەی ئێمەیە لە هەر شوێنێکەوە ئێ هاتبێ لێرەوە ئێستا لێرەیە ئێستا لێرەیە لێرەوە ناتوانرێ لێرەوە بدرێ. وردە وردە ئەچێت ئەگەر تا دوور کەوێتەوە تا دوور کەوێتەوە لە دەریاکە زۆربەی بارانەکەی پێتی بارێنێت ئێستا ئەم هەورە بارانەکەی ڕاستە خۆش باران لای ئێمە هەر دەستی پێ کردووە بەڵێ چەند ئێستا ئەیبینین ئیشەڵا بڕێکی باشە باشترە بارێت ئا. باشە دکتۆر خۆ ئەڵێ لە زەریای ناوەڕاستەوەیە دەی باشە خۆ بەری پێ ناگیرێ؟ ئەی خۆی سە ماوەی ساڵانێکی زۆرە باسی هارپ ئەکرێت چەکێکە ئەڵێن بۆمبێکە لە ئاسمانی شارێک ئەتەقێنرێ وای لێکرێ هەر باران نەبارێ وای لێکرێ هەر ڕێگر بێ لە باران بارین ئەگەر ئەم چەکە هەبێ خۆ لە ڕووی سیاسیەوە ئێستا هەموو شتێک بیری لێکراوەتەوە لە وڵاتانە وانە؟ وەکو پێم وتی هەموو شتێک بیرۆکەیە مرۆڤ مرۆڤ لەگەڵ ژینگە لە ململانێکی ئەی تۆ توندایە. پێت وایە تا ئێستا ئەمانە بیرۆکەن بەکار نەهاتوون؟ ئەمە لەوە چێمی بیرۆکەی سەکاغواز ئێمە دایمەن حەزمان بەڕاستی لەوانە کورە هەموو خەڵک لە دنیا وابێ حەزی بە دوای مەوزوعی گەورەیا بێت ئەها مەوزوعێک کە نادیاری تیا بێت و ئەجا یەک شتی کەشێ بەڕاستی زۆربەی کات کە حکومەتەکان لە ناوچەکانە فەشەلێنن لە ئیدارەکردنی وڵاتەکان دایمەن هاوکارەکەی بەرنەوە بۆ هۆکارە سروشتەکان باشە. بۆی لە تاوانە غەڵەتەکانی خۆیانی پێ بپۆشن ئەمە هەیە لە لە هەموو وڵاتەکانە هەیە بۆ نمونە پرۆژەی ئاوی کەماڵێ وڵا باران نەباری و خەتای گۆڕانی ئاو بەڵام لە هەنێ وڵات شێ بیابانیشە و خەڵکەکە توانیوانە دیارینەکانیان وەکو پێداویستەکان دابین کەن پرۆژەی هاربیان هە پرۆژەی کە مرۆڤ لە ململانیایە لەگەڵ ژینکەیە بۆی دایمەن ژینگە زاڵە بەسەر مرۆڤە ڕاست ژینگە کەشوها زاڵە مرۆڤ لە لەو سەردەمی لە ئەشکەوتەکانا ژیا هەوڵی داوە خۆی بگونجێن لەگەڵ ژینگەکەیا وردە وردە زاڵ بێ بەسەر ژینگەیا و بە بە ئارەزوی خۆی بیچۆڵێنێ ئەوان ئەو بیرۆکانەش دایمەن هەوڵێکە لەوانەیە لاین بەڕام بەڕام بەڕاستی بێتە بەرەوەی کە بڵێ بڕۆ جیهاویستا توانی بێتی گۆڕان کار کاتە سەر کەشوهای هەموو گۆی زەوی بیجوڵێنێت و بەین خۆی تا ئیستا مرۆڤ نەگەیشتۆتە ئەو توانایە بەڵام توانای مرۆڤ لە حەد بەدەرە لەوانەیە لە دوا ڕۆژێکی نزیک بێ یان زۆر دوور بێت لەوانەیە بتوانێت ئەو کارانەش کات کە شوای گۆی زەوی بارەزی خۆی سەیتەرەکە بەسەر ناوچەکانی پەستانیان نەتوانێت لەوان لە مەودایەکی دوورە. بەڵام لەم کاتەیا نەیتوانی بە هیچ شێوەیەک ئەو شتە بکات. زۆر باشە جا دکتۆر باست لەوە کرد وتت گۆڕانکاریەکانی کەش و هەوا ئەوەندە بە خێرایی ڕوونایەن چەناها ساڵی پێویستە بۆ ئەم ڕوودانی کەش و هەوا ئێوە وەکو پسپۆڕانی کەش و هەوا و هەموو ئەو پسپۆڕانەی کە لە جیهانان کە درک بەوە کەن گۆڕانکاری کەش و هەوا بەڕێوەیە بۆ نمونە ئەتوانرێت هیچ ڕێگریەک بکرێت بۆ ئەوەی کاریگەریە نەرێنیەکانی گۆڕانکاری کەش و هەوا لە هەندێک ناوچەیا کەم بکرێتەوە؟ ئێمە خۆمان وەکو بڵێی ناوچەی خۆمانە ئێمە هۆکار نینە گۆڕانی یان پێشوەختە پلانێک هەبێ بۆم بابەتانە؟ بەڵێ ئێمە خۆمان هۆکار نینە گۆڕانی کەش چونکە وڵاتەکە ئێمە وڵاتێکی پیشەسازی نییە وڵاتە زلهێزەکان لێپرسراون لە گۆڕانی کەشوە کە ڕۆژانە بە ملیۆنان بەرمیل نەوت دەسووتێنن چەندین پرۆژیان هەیە ژینگە پیسەکات لەبەرەوە بێ چارەسەرکردنی ئەم گۆڕانی ئاو ئەو کێشەیە چارەسەر کات لەبەرەوە بیسین ساڵانە هەر لە پایتەختێک لوتکەی کەشوهەوا کرێت بۆی هەوڵبەن سەرکردەکانی جیهان بتوانن لە بڕی ئەو دۆمۆکسیدی کاربۆنەوە ئەو پیسبوونی ژینگەیە کەم کەنەوانە اتفاقن بەڵام تا ئێستاش مەسەلەی ئەو ئەو بابەتە تێکەڵی سیاسەت کراوە یانی تەنانەت بۆ بەبەسێکی بابەتێکی سیاسیش لەبەرەوە چارەسەرکردنی ئەو کێشەیە پێویستی بە ڕێککەوتنامەیەکی نێودەوڵەتییە کە بتوانن کە لە ئاستی گۆڕانکاری کەشوهەوا کەم کەنەوە. بەڵام بە نیسبەت ناوچەی خۆمانەوە ئێمە توانین لە کاریگەرییەکانی کەم کەینەوە. ئەویش چۆن؟ بۆ نموونە بتوانین لە وزەی سەوز، وزەی خۆر و وزەی با بە تایبەتی وزەی خۆر لە ناو شارەکانا زیاتر بەکار بێنین. بڕی دووەمۆکسیدی کاربۆن لە کەمتر کەینەوە. ناوچە ئۆتۆمبێل بەکار سەوزایەکانمان زیاد بێنین. بکەین. ئۆتۆمبێلەکانمان هەوڵبێن بەی کارەبای بێ هەرچەندە کارەبایش هەر سەرچاوەکەی ئەچێتەوە بۆ محەتە کارەبایەکان. محەتەکان ئەوانیش هەر دۆمۆکسیدی کاربۆن ئەکەنە بەڵام لەواچی دۆمۆکسیدی کاربۆنەکە ناو شارەکانە کەمتر بێت کە ژیانی خەڵکی تیایە ئێمە توانین هەندێ هەنگاو بێنین کاریگەری ئەو کاریگەری گۆڕانی کەشوهەوا و پیسبوونە لەسەر شارەکانی خۆمان کەم بکەین و بەڵام چارەسەرکردنەکەی چارەسەرێکی جیهانیە پێویستە ڕێککەوتنامەی نێودەوڵەتی لەسەر بکرێت و تا بتوانین چارەسەر بکرێت. باش دکتۆر کەی ئەتوانرێت مەسەلەن پێشبینی بەفرباری نەکرێ ئیسە باران ئەوە هەیە بەڵام چۆن ئەزانین کە کەی بەفرە بارێ چۆن ئەزانین ئەویش هەر بە ڕێژەی پاڵەپەستۆی ئاووهەوایە یان چییە؟ وەکو پێم ئەمساڵ وتی بەفرە بارێ؟ با پرسیارەکە وا لێ بکەین. بەڵام پێ هەموو کەس شتێک لای خوایە بەڵام وەکو هەموو شتێک لای پێشبینەکانی خوای گەورەیە زانست. باوە ئەی بەڵام ئێمەش بێ پێشبینەکانمان واقعی بێت بەپێی کەشنا بەپێی ئەوەی پێشبینەکان پیشانەدرێت لە دوو هەفتەی ترا پلەی گەرما چێتە ژێر سفرەوانێ بە شەو بە تایبەتی یعنی ئەگەری وا هەیە ئەگەر نزمە هەوایەک بێنێ بەفرێ بێنێ لەگەڵ خۆیان بارێ خۆی ئێستا ئەم بارانی کە ئێمە شەی بینین لەواچی لە چینەکانی سەرەوە بەفر بێت سارد بێت بەڵام کێتە خوارەوانێ کێتە خوارەوە گەرمتر بەشی خوارەوە ئەچێتەوەی باران هەر بۆیە لەوانەیە لەم کاتەیە کە ئیستا باران نابارێت لەوانەیە لە هەندێ ناوچەی چیایە بەفر بێت چونکە ئەوان بەرزترن لە ئاستی بەفرەکەیان باران بەگشتی وەکو باسمان کرد لە نزمە هەواکانە بارێ کا لە دەریای ناوەڕاست و محیتی زەریای ئەتڵەسیەوە بێت ئەو نزماوانە چۆن دروست دەبێت تۆپەڵە هەوایەکی سارد لەگەڵ گەرما بەریەکەکەون سایکلۆنێ دروست دەکەن دوو باڵی هەیە دوو بەرە دروست دەکات یەکیان بەرەی گەرم بەرەی سارد ئەگەر تۆپەڵە هەوای ساردەکە پلەی گەرمیەکەی زۆر نزم بێت بەهێزتر بێت ئەوە لە کاتی دابارینە ئەگەری زۆرە بیکا بە بەفر. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر دەستەکانت گیان. خۆش دکتۆر گیان. دەستی سپاس خۆش بۆ سپاس زانیاریەکانی دەستی خۆش بەڕێزت. سپاس. پرۆفیسۆر دکتۆر سۆران حەمامین پسپۆڕی کەشوهەوا زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت ئێوە. زۆر دکتۆر سپاس گیان بۆ ئێوە. ماندوو نەبی بەڵێ.